کۆی سیدەکە ناحیەک بۆ تڕومبێلیشی نەچۆ بۆ ئەوی ئەمە ئەنجی ساڵی پەنجایەکان ئەمە لەوێ لە دایک بووینە یعنی هیچ ئەمە بە ئەوەی بە دەوار و بەهێزتر و ئەوانە لە سیدەکە هاتینە ئەوەی ناوی چێ دیانە نەکو ئەوەی لێ نەبوو لە سیدەکە ئەمە تەڵەبە بووین زمانی تەڵەباتیەکەی ئەو هەنەبوو زمانی تەڵەباتی و چی ئێستا نەبوو ئەمە سبەینان جەڕەس لێ ئەدرا ئێزا ئەمە هەرێ قۆغەچیان بێرەوە ئەکرد شیریان ئەکوران دوێن دەرێ ساردا ئەو ئەو شیرە و چ ئەکورا وەڵا ئەچوین قۆغەن لە بڕ ئەگەر بێ زەحمەت ڕێزە بووین هەموو شیرێکی گەرم و خۆش دوایش حەبەکیانە داینێ حەبەکی ویانە ڕونێ ماسیە نازام لۆ ساوایە لۆ ئەو لە مەکتەبێ دەیاندانێ ئەتی لە مەکتەبێ ئەو چێستانە بوو نا واللە قوماشیشیانە داینێ ئەتی کو زۆر خۆش بوو هەنگی وەڵا ئەوە بوو ناوی چییە زەمانی هێشتا تازە عەبدولکەریم هات قاسم هات بۆ سەر حوکم ئەمە کە لە سیدەکە تەڵەبە بووین هەنگی زۆر خۆش بوو سیدەکە خەرکەکی ئەوە بوو نە چەرخ فەلەکی لێ بوو ناوەی لێ بوو هیچی لێ نەبوو چێژنانەیانە داینێ ڕوبعەکیان ئەداینێ ئەو ڕوبعان هەموو ئەکردە فلوسی و دە فلوسی و چار فلوسی ئێزا دەناو باخەرێ ئەمەش دایز بووینە على ئەساس بامان مدیر بەرید بوو موظف بوو هاتین جوان جوان و دوای چ نەبوو وەڵا نەوە چکلێتەک هەبوو هەر دانت لێدا با ددانت ئەشکا چکلێتەکە ناشکا دوای چکلێتی ئەبوو منیر دەرچوو ئەو شتانە دەرچوو سیدەکە لەبەر ئەوەی دوورە دەست بوو زۆر ئەوە بوو ترمبێلی ناگەشتی بەلام کە ئەوە جار کە ئەمە هاتین ڕۆژێک لە ڕۆژان کە ئەمە هاتینە دیانە لە دیانە ئەمە لە سیدەکە چەند دێت بوو تڕومبێلی کوچکۆکەیان لۆ کڕی بووین تەماشە نەکرد ئەوە نەکرد و وەڵا هاتینە دیانە کورە ئەو کەرکە شاخە تا لەو زادەیە ڕوا بە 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 گوتم لا بابەتەوە ئەمە بەخۆ ئەوزا کوت شلواریشن دەبەدا بوو بە پشبێندی بۆ دوو کەتین پشبێندن لێ بۆ ئاگان لێ نەبوو یعنی تڕومبێل نەدیت بوو یەکەم جار بیبینن یەکەم جار بوو بەرێ وڵا بەس کە بابن دیت بوو باپیرم لە سیدەکە قەساب بوو چ نەکرد ئەوە ئەوە قەساب بوو لە سیدەکە ئەو گۆشتە ناسک گۆشتی ناسک نییە وەها لەسەر سێرێندا ئەنا ئەوزە مراکۆکە کندە بەرەنا ئەو ئاو گۆشتە هاتە خوارێ هەی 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 تامێ گۆشتی ئەو زەمانیشە خۆشتر بوو تامێ شپتی ئەو زەمانیشە خۆشتر بوو بۆ خوای هەموو شتی ئەو کاتی. ئەرێ وەڵڵا ئەرێ وەڵڵا ئەجا من داپیرم ئەمنی بەخێو کردیا هەزار ڕەحمەتی لێ بیتن جەواهیر.